بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. وإذا مرضت فهو يشفيني. خوي قورو مهربان دردي خلق كردو درماني شيداناوا خوي پروگال لدردو بلاو مصيبة نخوشي ونخوشكان إيمو تواوي مسلمانانو ملتي كرد باريزي وعلاجو درمانو شفاكان بدسي خويتي دايباريني بسرمانا بخاتي عظمتي قرآن. سپاس بو خوي قورو مهربان. ئەمڕۆ سەردانی نەخۆشخانەی میهرەبانیم کرد کە لە بناغەوە لەگەڵ جەنابی دکتۆر دلێرە هاتین. سپاس بۆ خوای گەورە ئەو پرۆژە جوانەی کە لە بیدایەتەوە ئێمە تەسەورێکمان کردبوو لە مێشکی خۆمانە ئەمڕۆ بە تەصدیق بە واقعی ئەیبینین خزمەتێکی بەرچاوی هەیە و خزمەتێکی زۆر ئەنوێنێ بەرامبەر بە فقیر و هەژاران و کۆمەڵێ دکتۆری چالاکی و هەروەها کۆمەڵێ کارمەندی دڵسۆز لە بواری پزیشکی و لە بواری سیحا لەم پرۆژە جوانە لە خزمەتی نەخۆش و دەردەدار و لە خزمەتی هەژارانان. ئێمە سوپاسی خوای پەروەردگارەکەین کە پرۆژەیەکی لەو جۆرە موسڵمانێک پێی هەڵبسێ و هەنگاوێکی جوان لە کوردستانە سەرەڕای ئەوەی کەوا ئێمە لە ڕابردووە هەموو بابەتەکان قۆرخ کرابوون هەر لە خوێندن و خوێندنی باڵا و کەرتی تەندروستیش، بەڵام ئەمە یەکێکە لەو پرۆژانەی کەوا ئەلحەمدولیلا توانی متمانە بگێڕێتەوە بۆ پیشەی پزیشکی کە پیشەیەکی ئینسانیە، مرۆڤایەتیە، نەک مەسەلەی بازرگانی و تیجارەت کە خەڵکێک بۆ ئەو هەدەفە کردبوویەوە. سپاسی خوای پەروەردگارەکەینە پرۆژە بە جوانی ئەبینین ئێستا و من دەستخۆشیم هەیە بۆ جەنابی دکتۆر دلێر شینە و تەواوی ستاف کە لێرا هەن و داوام لە تەواوی مسلمانان هەیە دوعای خێر بۆ جەنابی دکتۆر دلێر شینە و تەواوی ستافی میهرەبانی بکەن و داوام لە سەرجەم ئەوانەی هەن کەوا نەخۆشەکەون یاخوا بەسەریان نەکاتەوە بەڕاستی ڕوو لە هیچ خەسەخانەیەک نەکەن، نەخۆشخانەیەک نەکەن، بێنە نەخۆشخانەکەی خۆیان بێنە ئێرە لێرە خزمەتەکرێن بە جوانتری شێوە. من شاهیدیەکە دەم کە دوو هەفتە نابێ لەمەوە پێش لە ماڵێک لە ماڵەکانی ئەم هەولێرە منداڵێک لە بابەتێکە بەربوویەوە، یعنی تەوێڵی یا جەناگەی وەکو بڵێ چەند تەقەڵێکی پێویست بوو، برا بۆ 3 و 4 نەخۆشخانە داوای 250 و 350 و 450 لێکرا. هاتنە میهرەبانی بە مەبلەغێکی زۆر زۆر بەسیط بۆیان دووریەوە و گەڕایەوە و ئاسوودەیە و دوعای خێریشیان بۆ کردووە. ئێمە دەستخۆشتان لەکەین یاخوا سەربەرز بن موفەقە من ئینشاءالله و بە خۆشحاڵیشەوە هیوادارم ئەم پەیامی منە ئینشاءالله جێگەی خۆی بگرێ. خوای گەورە و میهرەبان قبوڵی کا لە ئێوەش و هەمیشە سەرکەوتوو بن و پرۆژەکەشتان ئینشاءالله پرۆژەی جوانتر و چاکتری بۆ مەسلحەتی فەقیر و هەژار بەدووادا بێت. ئەم پرۆژەیەکە پشکی خەیری، یعنی لەسەر پشکی خەیری خەڵکێکەیە دەعمی ئەم پرۆژە ئەکا فی سەبیلیلا لە پێناوی خوا لەبەر خاتی خوا بۆ ئەوەی کەوا جێگەی خۆی بگرێ و لە خزمەتی هەژارانە بێ. پشکێکی تریشمان پشتی قازانجە، یعنی ئینسانی مسلمان ئەتوانێت لە هەردوو پشکەکە لە هەردوو بوارەکە بوارێکی ئینسانیە، هەم ئەویش لە خێری ئەگا و خۆی خێری دنیا و قیامەتە، ئەمەشان خێری قیامەتە بە مانای کەلیمە. خوای پەروەردگار ئینشاءالله هەموو لایەک سەربەرزکا و ئەم نوع پرۆژانش ئینشاءالله ئیدامە پێ بدا و بەرەکەتداریکە. دەستان خۆش دکتۆر، بەخێر بێتی ئینشاءالله. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.